سلاوتان لبيت هاوريان امرو باس ياري دايزي ستاند الون لكم دايزي ياريكي سورفايفل زامبي اوبن وولد كسالي 2012 للاين دين هولو برهم هندرا و لديسمبر 2013 لستين تاندرا بوفرشتن ام ياري تنها لسر بي سي هيا امرو باسي ام ياري تن بودكم و چن رين با يك بو اوي بتوان باشتر ياري بكن لم ياريو هندك رين ماي تامك اونديك خوم لي شهر زاب سرتا لا سيرفر كانو داس بيدا كم كا كاتك دفي بيت نو ياري تش سيرفر كا بجيري يا خد شون شوني سيرفر كان ديارا كاتا كان يان ديارا بول من تو سيرفر كا بجيري لا سير نسراوا ساعات هشتي شو يان هشتي بياني دي بياني ما بس لو ما بس يوا كاتك تو دي تنو ياري كا لناو ياريكا كاتاكا اوان ديبول من من سيرفرك مبجر دو نسرا و ساعات دوان زيني ورو كاتو ما تناو ياريكا ساعات دوان زيني ورو لناو ياريكا دا وطا روجة كاتاكا شود بسر داعات لناو ياريكا دنيا تاريقو لايتت بيا دتواني سودي ليور بقريت بلا مقر عزد لشونا بي دتواني سيرفرك بوري كاتاكا يبكي دا روش و سرتا كا سباوند دبيل لناو ياري جيك دياري كرامينيه بو هات لناو ياري اوتوماتيكي لجيك دردكويت زياتر سباونا كان ل كنار درياون لوا كا سباوند دبيت تنها تيشيرتك اللي برده لقل كابويك هيش تيكت بينيه نا جانتات بيه نا تشاكت بيه نا خواردنت بيه تنها لایتیکت بیا لگال پاتریک تو دبیت چیپ کیت سرتا سرتا هول دا یکم شد خود لزامبیکان دور بگیرید و تا آوا زامبیکان ند بینن چون که اگه گر بود بینن ل مسافه 100 متر یا خود 200 متر بود دین تو هیچت بینیه نه تو اینی با مست بیان کوچی کلیت دا لیاندایت زامبی خن لبر در واکه خن لبر رویشت بنده جتوینیه بی بستی واتا تو دمرید بشواز یکی تر دتوانی خوانکت بواسینی تیشرتکت که تا بندج اماش دکریت دتوانی تیشرتکت که تا بندج بلام اما مکن که زور زور پیویز نوی امکار انجام بدن سرطا بو خواردم گره حال ده بروید بناو آودانی یا خانوی دیبید لنا خانو اکب گره بو خواردن و خواردنوا یا سایم یاری وایا که برسید بید یا خود تینود بید یار زنکه زور برسی بید یا خود زور تینود بید دمرید مثلا مسیج بودانسه لای چپی لای خواروی شاشکت که یار زنکه برسی بید یا خود تینود بید یا هشتگ بید دیونسه جاری وایا لبرسا یار زنکه دمرید بوی پیویسته خواردنی باب دوزده و یا خود خواردنه و جا چه بیبسی یا چه کوکاکولا یا خود سوده یا بوتلی آوه که امانه هبو حول ده شوین بگرهید بو جانتا جانتای پشت چنجورک جانتا هیا جانتای مکتب هیا که او وابزانم جی نزیکی ددانه آیتم ده بتو و خود دادان اشتی تیف گید اوه که من استفیم او جانتا جی بیس پینج آیتیم لو هشتا لوش گورتر هیا زور لو گورتر هیا بلام اویا نازم جی چندانه دبیتو که شتی کب دست گود هل که جانتا شتی کب دست گود اینتر هل دا شد که کهیتو وکو خوارده منیو چکو اوشتانی پیویسته یا خود اوی قطوی پیدا که تو بولمنا اما قطوی هین من ها قطوی فاسولی من ها که او بای عزانه که زور پیویسته یا خود قطوی خوارده منی تر گر چاقود پینه بی یا خود شتیکت پینه بید که پی پی تو نتوانی بی که تو بی خوید شتیکی تر که زور گرینگه کلاو او کلاو اوی که زور پیویسته جلوبرگ اصلا من قمصاله یکی جلدم لبرده او قمصاله
زۆر باش دەمپارێزێت لە زامبی و لە لێدان و شتیوە. ئەگەر سیر بکەن لەم یاری چەند جارێک زامبیەکە هێرشم بۆ دەکات و لێم دەدات، بەڵام بەهۆی ئەم جڵدەوە خوێنم لێ ناڕوات. یاخود ئەم کڵاوە زۆر باشتر دەتپارێزێ لەوەی کە کڵاوت لەسەر نەبێت. چەند جۆرە کڵاوێک هەیە. ئەم کڵاو هەیە کە کڵاوی وێنی پێ دەڵێن، کڵاوێکی تر هەیە کە ئەوانەی ماتۆڕ سوارەکان لەسەری دەکەن، ئەویشی تێدایە. چەند جۆرە کڵاوێکی تر هەیە، کڵاوی پەڕۆ. بەڵام ئەوانەی کە دەمجی کەمتر بێت یان بتپارێزێت لە دەمج، ئەم کڵاوە کڵاوی ماتۆڕەکانە، یاخود کڵاوی ئەم کڵاوێکی ئێستا لەسەری منە. لەیارەکە دەبینین چەند جارێک من زامبی دەکوشم بە هۆی چەکەوە. کاتێک کە تۆ چەکت پێ نییە، هەموو کات خۆت دوور بگرە لە زامبی، لەبەرەوەی ناتوانیت بە دەست بیانکوژیت، چونکە زامبی کە کوشتت نزیکی خولەکێک یاخود دوو خولەک ڕیسپاون دەبێت ئەو زامبیانی دێتەوە ناو یاریەکە. لێردە باس لە چەکەکان دەکەم. هەندێک جێ هەیە بۆ دۆزینەوەی چەک، وەکو سارێشکاو کە زۆر جار چەکی تێدایە، زۆربەی چەکان لەوێ دەدۆزیتەوە لە ناو سارێشکاو کە لە ناو لادەیە یاخود شارێک. سابورم ناوەی کەم ئەو جێمە لێمی وەڵزام لادەیە چەند سارێکی شکاویدایە، توێتایەکی شکاوی تێدایە. من لەوێە چەند جارێک چەکم دۆزیێتەوە و جانتای پشتی هەر دوتوانین لێ بیدۆستەوە، یاخود زۆر جار لە خانوشدا هەیە جانتای پشت. بەس بە زۆری خواردەمەنی و خواردنەوە لە خانووەکاندا هەیە، و ئاگادار بن هیچ کاتێک خواردنی خراپ هەڵمەگرن. لە یاریەکە دەنووسێ مەسەلەن بۆ نمونە سێوێکە دەنووسرێت ڕۆتن ئەپڵ، ئەوتە ئەپڵەکە خراپ بووە سێوەکە، یاخود مۆزێکە نووسراوە ڕۆتن خراپ بووە. ئەگە فرێش بێت نێبێت دەنووسرێت فرێش، کەواتە هەرگیز شتی ڕۆتن مەخۆن لە ناو یاریەکەدا بۆ ئەوی یاریزانەکە تووشی نەخۆشی نەبێت لە ناو یاریەکەدا. کە تووش بوو تر دەبێتە هۆی مردنی یاریزانەکە. ئەوە ئەم بەشگارێکی ترتان بکەم کە ئەوەیە هەر سێ فەرێک داخل دەبیت، چەند یاریزانێکی تریش تێدایەوە گوتۆ لەوانەیە ئەوان لە شوێنی تر بن لە ناو ماپی یاریەکەدا لە شارێکی تر بن، یاخود لە لادەیەکی تر بن. هەر کاتێک تووشی یاریزانێک بووی هەڵدا قسەی لەگەڵ پێی بڵێ یاخود تۆ فرێندلی هاوڕێی یاخود نا، زۆر جار یاریزانی تر هەیە بەهۆی ئەو شتومەکانی کە تۆ پێتە یا خواردنە یاخود چەکە دەتکوژن بۆ ئەوەی شتەکانی تۆ هەڵگرن. ئەوە زۆر ئاگادار بن کە زۆر گرنگە. هەموو کات هەڵدا شتی باش بەسوود هەڵبگریت بۆ لەناو یاریەکەدا، و باشترین کات بۆ دۆزینەوەی شت لە ناو سێڤەرەکاندا لە هەشتی بەیانی تاواکو دەی بەیانیە، یعنی کاتی لای خۆتنا، کاتی ناو یاریەکە، کاتی ئەو سێڤەرە بۆ لە سێڤەرێک نووسراوە یاریەکە سەعات هەشتی بەیانیە یان نۆی بەیانیە، تۆ هەڵدا و کاتە بچیتە ناو ئەو سێڤەرەوە بۆ ئەوەی شتی باش دۆزیتەوە کە سوودیان هەبێ بۆ تۆ. هیوادارم سوتان لێی بینێ لەو چەند قسەی کە من بۆتانم کرد لەو یاریەکە، ئەوەندەی کە خۆم لێی بزانم شارەزاییم لێی هەبێت لەو یاریە بۆم باس کردوون. ئیتر ئێوە دەتوان سەیری گەیم پلەیەکەی بکەن. خواتان لەگەڵ.